تا حیاتم بێ لە دڵما شەرتە میهرت دەرنەکەم ڕۆژپەرستم تا بمێنم سوزدە بۆ ئەختەر نەکەم پێیوتم دوێنێ ڕەقیبم سەیری دولبەر بۆ ئەکەی شەمشەمە کوێرەم کە ڕوو بۆ شەمسەکەی خاوەر نەکەم بێت و گەردەستم کەوێ ماچی دەمی تۆ چاوەکەم ڕوڕەشم گەر تەرکی ئاوی زەمزەم و کەوسەر نەکەم لەو زەمانەی دیومە من موژگان و ئەبرۆی دولبەرم ڕەبی لاڵ بێ گەر تەوافی خەنجەر و نەشتەر نەکەم عەرزی یارم کرد کە بۆچ پەرچەم لەسەر ڕوخسارتە پێیوتم بەزمە لەبەرچی عود لەسەر مەجمەر نەکەم ڕسمی عاشق واز لە ڕۆحهێنانە بۆ دڵداری خۆی ڕوڕەشم گەر من لە ڕێتا تەرکی ڕۆح و سەر نەکەم بێت و بۆم دەستدا تەماشای پەرچەم و ڕوخساری تۆ شێتمەر تەرکی وەنەوشە و لالەی ئەحمەر نەکەم یار بە ئیستیهزا و فەرمووی ماوی بەم دەردانەوە لافی عشقی تۆ درۆیە من ئەبێ باوەڕ نەکەم